کرد لە سوتاندنیان. ئەوە ئاڵای کوردستانە، تا یەک دەقە، ئەوە ئاڵای کوردستانە، شەرەفی ئێمەشە. کەسیش لێ نییە دەست لەو ئاڵایە بدە، لێرە سوتاندن نییە و ئاڵای. نا، تەنانەت کە پۆلیسی عێراقیشی ڕێگریت کرد لە سوتانی ئاڵاکە، لەبەرچی بێ ئەمریت نەکردووە تۆ؟ ئەم کابرایەکم کوردم، ئەوە ئاڵای کوردستان. شەهیدمان دایە، دەبی بشتێ. شەهیدیشمان دایە، کەس علاقەی لۆی نییە دەست ئاڵای کوردستانی بدە لێرە. بوریش ناکەم، شەخسی خۆم لێرە قبوڵ ناکەم کەس دەستکاری بکە. بۆچی هێزە ئەمنیەکان مەخموریان چۆڵ کەس وێنە دەست ئاڵای کوردستان؟ بۆچی مەخموریان؟ جێشی عێراقیش، جێشی عێراقیش علاقەی لەسەر نەبوو لێکان ئەوان. بۆچی هێزە ئەمنیەکانی کوردستان، هێزی پێشمەرگە ئەم سنووریان چۆڵ کرد؟ ئەوە ئەمر هاتبوو لەسەرەوە، ئەمر هاتبوو لەسەرەوە پاشەکشەی بەهێزەکەی بکەن و تازە ئەو عەلەمە کوردستانە ڕوونیان پێدا کرد، بە فامیلی خۆم خایەنم کردەوە. بۆچی هێزی پێشمەرگە سنوورەکەی چۆڵ کرد؟ ئەوە لێتان نەپرسین. هێزی پێشمەرگە لە بەس چۆلی کرد، هێز پێشمەرگە لە بەس چۆلی کرد، کەرکووکیان فرۆش، لە باندێ چۆلی کرد. ئەمری پێکرا، ئەمری پێکرا، کەرکووک فرۆشا و هێرۆ بافێل فرۆشیان و ئەوە بوو. نا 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 کاکە، نا نا، ئەو شتانە نییە. اتفاق بوو لە بەینی هەمووان. بەڵێ، پەیامنێرمان وەلی سەلیم. دەنگی من باشی بگاتم بە ئەوەی ئەیبینن ئێستا پەیامنێرمان وەلی سەلیم لە قەزای مەخمور لە نێو هاوڵاتیانایە، چرکەساتی گەیشتنی حەشدی شەعبی و هێزەکانی عێراقە بە مەخمور و هاوڵاتیان ڕێگریان لە هێزە عێراقیەکان کردووە کە نەیانهێشتووە ئاڵای کوردستان بسووتێن. ئەگەر وەلی چەند هاوڵاتیەکی ترم بۆ بدوێنی، بەڵام مەیەڵە کەس قسە بە هیچ سەرکردە و بە هیچ کەسێک بڵێ و تەشیر بە هیچ کەسێک.